پێشتر قسە دەکرا کە یەشێتی دواتر دەگوتران بزوتنەوەی گۆڕان. بەڵام ئێستا قسە لەسەر ئەوەیە کە تۆپەکە لە ساحەی پارتیە و پارتیش هۆکاری ئەوەیە کە هەنگاوەکان بۆ پێکهێنانی حکوومەت بە سستی بەڕێوە بچێت. بەڵێ وڵای من زۆر جار لەوانەیە هەر لەم بەرنامەی خۆتا باسیەوەمان کردوێ مەسەلەی ئەوەی کە پارتی کێشە بە پارتی کێشە نییە. لەبەی زۆرترین دەنگی هێناوە حیزبی زۆرینەیە بە حەقی بڵێن ئیسحقاقی هەڵبژاردن حەقی ئەوەیەتی کە لایەنەکانی تر بانگهێش بکە داوەتیان بکە بۆی بەیەکەوە ئێمەم فاوزە بکەین و حکومەت پێش بین. هەتا ئێستا یەشێتی نیشتیمانی کوردستان بووەکە یعنی ڕێگر بووە تاوەکو ئێستاش هەتاوەکو ئێستاش من زۆر جاری ژوتومە مشکلەکە ئەوەیە کە یەشێتی مشکلی نییە لە گەڵێمە مشکلی نییە لەگەڵ گۆڕان مشکلی لە ناوخۆیان هەیە. ئەو کێشانی ناوخۆی یەشێتی نیشتیمانی کوردستان کە بداخەوە حەق بوو زیاتر خەڵک هەڵوێستە لەسەر ئەوە بکە کێشە ناوخۆیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانە کە کارێکی کردووە ئەم بڵین پێکهاتنی حکوومەت هەتا ئێستا هەتاسەدەکەوە هیچ عێلاقەیەکی بە سەری مۆنیە. بەڵام کەمێک بەر لە ئێستا ئێمە لەگەڵ فەرید سەر قسەمان کرد و باسی لەوە کرد کە ئەوان چاوەڕی ئیمزای پارتی دەکەن تەنانەت باسی لەوە کرد کە ئەوان ئامادەن لای خۆیانەوە ئیمزا بکەن ڕێککەوتنەکە بە فاکس بۆ پارتی بنێ. ئێمە چێنێکە خۆمان سا کردێتەوە ئێمە و تومانە ئێمە یعنی با بڵین بە شوێکی سیستماتیک هەنگاو بە هەنگاو بە پرۆسس و تومانە ئێمە قانونی سەرۆکایەتی هەرێم هەموار بکرێتەوە بۆ نوعی کە ڕێککەوتوین هەمومان لێ نەک بۆ نوعی کە پارتیەوێ بۆ نوعی کە ڕێککەوتوین لەسری ئەنج تەشتیلی حکوومە دەکەین. ئەوان لەوانەیە یەکێ لە مشکلەکان کە یەکێتی نیشتیمانی کوردستان هەیبێت کە فرەمەرجعیە لەوانەیە دابەشکردنی پۆستەکان کێ بێ بچی سەر بەشێ بێت. بەڵام ئەوان دەڵێن دوای ئیمزاکردنی ڕێککەوتنەکەی دانانی کاندیدەکانیان یان دیاریکردنی کاندیدەکانیان بۆ پۆستەکە هێبا فەرمون بە ئیمزاکرد ئەوان دەڵێن چاوەڕێشانی پارتی دەکەین. ئەوان با خۆیان ساکەنەوە ئەگەر خۆی زانی چێکا کەمەرە ئەگەر من نیازی مفاوزم هەبێ لەگە جەنابتە ئەگەر من خۆم بۆ خۆم ساغ نەکردبێتەوە چۆن ئەتوانم خۆم لەگەڵ تۆ ساخکەمەوە ئەو مشکلەکەی با یەشێتی نیشتیمانی کوردستان لە ڕێی تەلەڤیزۆنەوە و لە ڕێی رادیۆ و ڕۆژنامەوە لەگەڵ ئێمە قسەنەکە ئێمە مەکتێبی سیاسیمانەیە ئێمە سەرکردایەتیمانەیە وەکو پارتی دیموکراتی کوردستان با فەرمون لەگەڵ سەرکردایەتی ئێمەیە ئەم قسانە بکەن بڵێن کاکە جیان ئێمە حاضرین جا بزانە وەفدی ئێمە هەر سبێنێ یا لە سلێمانی یا لە هەولێر یا لە هەر شوێنی شتر بێت یعنی ئامادە نابێت بۆ کەوای ئەوەی کە ئێستا بەرپرسانی یەکێتی باسی لەوە دەکەن چاوەڕێ هات نیشاندی پارتی دەکەن تەنیا بۆ ڕاگەیاندن و بە بۆ چۆنی من ئەزانی کاکە کامەران ئەوەی کە سەرکردایەتی یەکێتی ئەبێ خۆی لەگەڵ ساخکاتەوە مفاوزەی لەگەڵ بکە سەرکردایەتی حیزبەکەی منە نەک جەناب و ئەو کەناڵە بە ڕێزانی تر هینی کوردستان هی تەلەڤیزۆنەوەمانە ئەگەر شتێکیان هەیە ئەوان تەواو بوون حاضرن ئێبا لە ڕێی تەلەفونەوە لە ڕێی مەسجێکە ئەو هەموو کەناڵەمان هەیە لە بینە بۆچی پەیوەندیمان پێوە ناکەن بە سەرکردایەتی ئێمە بڵێن کاکە ئێمە حاضرین ئەو کات ئێمەش حاضرین ئێمە لەسەرەوەوان وەستاوین نەک بەعکسەوە ڕاست نییە. هەندێک زاد باس دەوە دەکرێت پارتیش تاوەکو ئێستا خۆی یەکلار نەکردوتەوە سەبارەت بە ئەو پۆستانی کە پشکی ئەوە ئێوە یەکلا بوونەتەوە کەسەکانتان دیاری کردووە کێ دەبیت بە وەزیری سامانە سروشتیەکە کێ دەبیت بە وەزیری ناوەخۆ کێ دەبیت یانی ئێمە مەرجعمان هەیە مەرجعی سەرەکی پارتی دیموکراتی کوردستان بریتیە لە جەنابی سەرۆک مەسعود بەرزانی لە دوای جەنابیانەوە ئەو کەسانی کە ڕاست پێراون بۆی کە بڵێن پۆستی سەرەکی لە داهاتووی بەڕێوەبردنی هەرێمی کوردستانە بڵێن دیاری بکرێن یەکیان جەنابی کاک نێچیروانە یەکیان جەنابی کاک مەسرور ئەمانە دیاری کراون یعنی شتێک نیە موناقەشە هەبێ لەسەری ئەمێنێتەوە سەر وەزیرەکان جەنابی کاک مەسعود ئەوە دایم قسەی ئەخیری هەیە بەڵام بڕوا ناکەم شتەکە لای ئەو بێ زیاتر ئەوەیە کە مەکتەبی سیاسی بڕاوێش لەگەڵ هەردوو ئەو دوو بەڕێزەی کە ناوم بردن ئەو کەسانە دیاری بکەن و وەکو عەرزم کردی لای ئێمە حیزبێکی مەرکەزین مەرکەزیەت نەک بە مەعنای ئەوەی کە دیکتاتوریەکی مطلق بەڵام بە مەعنای ئەوەی کە لەناو ئێمە بەڕڵای نییە. باشە سەبارەت بە کۆبنەوەی سێقۆڵی پێم وایە تا ڕادەیەک تەفاهمتان لەگەڵ بزوتنەوەی گۆڕانیش کردووە پاش ئەوەی کە ڕێککەوتنتان هەبووە لەگەڵ یەکێتی بەبێ ئیمزاکردن لەگەڵ بزوتنەوەی گۆڕان جارێکی دیکە گفتوگۆتان دەست پێکردەوە و لێک تێگەیشتن دروست بووە کۆبنەوەی سێقۆڵی ئەنجام دەدرێت خۆی کۆبنەوەی سێقۆڵی شتێکی وە یعنی قورس و عەجایب نییە من لە لیژنەی دانوسانکار نیم لەوانی نەتوانم باسی وردەکاریەوە بکەم بەڵام
اوی من زنم یعنی اگر هر کسی با زوتر هنگاونان با پیکنانی بلین کابینه ای نیکا اگر حسن نیتی هبه برای من پیوسته یعنی بیت پیش او چون دو جاره به همون به یک آموزات بریم برگه و آوانشی که استان مشکلیان هی به یک و لویی که لگلی فتری دانیشن سبینی ای بینید چون لذتی میزه که مسرور برزانی دانی شنو او کم نو کعبه برگه و او وزیری گرانه و هی پارتی و هی شتی و آو باشه که وای استان برزان ایمان لطش خاله که هندک جادرن ایمان گرامی نی تو سر دسپیکی گفته گو کن بله براز دست قناع لکوتاین ایمان لقناعی کوتاین برای من هر لعنتک لما زیاتر اوی که تو بود او ملاحظه او خریفین هنگ عایل چین دعاوا هر کسی یک نیازی او چون دعاوی هبه برای این بس خوی زرگر کن دعای خو لپیش خویا او خالشی کردستان زرگر کن بوی خالشی کردستان او این او شعر بن لوی که چیه میکه اما دعا اما دعا خ سبری پارتی تا که والا ای سبری پارتی حتی او کاته که امگو مجوانی به کوچیانو بلین تبایی لهریمی کردستان تگنشه چون ما همش تیک این باید آوتیک نشه. اجی نخوی ما یعنی به تصرف سابق ما حزبی جورین و خطوعین بریم نت ما بکزنیم. بازوان عکن. لبر مصلحتی خالی می‌کنیم.